هر تایبەت بە پرسی کۆچبەران و دۆخیان ئاڵاشاڵی نێردراوی ڕووداو لە هەرێمی زاکیسنی ئەڵمانیا لە نزیک سنووری پۆڵەندا و لەگەڵ مەدا ئاڵا دۆخی کۆچبەران تاوەکو ئێستا چۆنە و دوایین هەواڵ و زانیاری ئایا هیچ بڕیارێکی نوێ لە پۆڵەندا تایبەت بە کۆچبەران دەرچووە؟ فوات دۆخی کۆچبەران خراپە ئەوە هەموو جیهان وەکو شایەت حاڵن کە ئەو کۆچبەرانی ئێستا لەسەر سنوورەکان گیریان خواردوە بێنان و بێ ئەو لەو سەرمایەدا ئەمە شتێکی ڕوون و ئاشکرایە بەڵام ئەوەی کە ئێستا پرسێکی گەرمە لە ناو میدیاکانی ئەوروپا هەم لە ناو بەرپرسانی حکومەتی ئەڵمانی و یەکێتی ئەوروپا ئەوەیە چۆن بتوان چارەسەرێک بۆ ئەو قەیرانە بدۆزنەوە کە ڕێگە نەدەن ئەو کۆچبەرانە بێن ناو خاکی یەکێتی ئەوروپا ڕێگە نەدەن لوکاشێنکۆ گرێوەکی خۆی بەرێتەوە و چۆک بە یەکێتی ئەوروپا دابنێ و چۆن بتوانن پلانیان بۆ داڕشتووە یەکەم شت کە زۆر گرنگە ئەوەیە کە خۆت ئاماژەت پێدا کە ئەمڕۆ ئەنجومەنی ئاسایشی نەتەوە یەکگرتوەکان دوای نیوەڕۆ لە ئەمریکا کۆبن لە نیویۆرک پاشان یەکێتی ئەوروپا ڕۆژی دووشەمە سەر وەزیرانی دەرەوەی وڵاتانی ئەندام 27 وڵاتی ئەندام کۆت دەبنەوە ئێستا کۆمیسیۆنی یەکێتی ئەوروپا پلانێکی داڕشتووە بە وردی یەکەم شت سزادانی زیاتری واتە گەمارۆی زیاتر بخاتە سەر بێلاڕوس ئەمە زۆر گرنگە ئەو نووسنگەی گەشتیارانە سزا بدرێن هێڵی ئاسمانیەکان سزا بدرێن و بە وردی ئاگادارن هەموو دۆکۆمنتێکیان لایە لە چوو وڵاتێک و کام هێڵی ئاسمانیە چ نووسنگەیە بەشدار بووە لە هاتنی و هێنانی ئەو کۆچبەرانە بە پارەیەکی زۆر و هەڵخڵەتاندنی ئەو کۆچبەرانە بۆ سەر سنوورەکان و پاشان ئەمان بە وردی بە دواداچوون دەکەن کێن ئەو قاچاقچیانەی کە دەگوترێت زۆربەی زۆریان لە ئەڵمانیان کە چوون لە پۆڵەنداوە ئەو کۆچبەرانیان هێناوە بۆ ئەڵمانیا و چۆن لە بێلاڕوس و هێنانەت پۆڵەندا بۆ پۆڵەندا بۆ ئەڵمانیا زۆربەی زۆریان کە لە ئەڵمانیا و دائەنیشن هەندێکشان لە هۆڵەندان خەڵکی عێراق و سووریا و ئێرانیشی تیایە و هەندێک بێلاڕووسیشی تێدایە کە ڤیزەیان هەیە ڤیزەی شنگنیان پێیە ئەمانە هەمووی داتاکراوە لە دۆکۆمنتی کۆمیسیۆنی یەکێتی ئەوروپا ئامادەی پێکراوە هەندێک دەستگیر کراوە ئەوەی کە بەرپرسانی ئەم وڵاتانە باسی دەکەنەوە من ئێستا لەگەڵ سەرۆک وەزیرانی ئەم هەرێمە کە سنووری لەگەڵ پۆڵەندایە و سەرۆک وەزیرانێکی دیاری ئەڵمانیایە لە گفتوگۆکە هەموو قسەکانی ئەو هاوشێوەی ئەو بەڕێزە بکە ئێستا تۆ لەگەڵ یا گفتوگۆت لەگەڵا کرد هەموو دەیانەوێت هاوکاری مرۆیی پێشکەش بەو کۆچبەرانە بکرێت و هەموو دەیانەوێت ئەو کۆچبەرانە بە ڕێکوپێکی بگەڕێن وڵاتی خۆیان و دەیانەوێت سنووری دەرەوەی یەکێتی ئەوروپا بە توندی بپارێزن چونکە پۆڵەندا ویستی دیوار دروست بکات دیوار دروستکردن ئەمە خۆش نییە لە ئەوروپا کەسیش لەگەڵ ئەوەدا نییە بەڵام دەگوترێت کە ئەو 3-4 ملیۆن ئۆیرۆی کە دەبواە بۆ دیوارەکە خەرجی بکردایە پۆڵەندا و کۆمیسیۆن ڕازی نەبوو هاوکاری دارایی بکات ڕەنگە بێتە هۆی ئەو کە کۆمیسیۆن ئیجبار بکرێ هاوکاری بکات بۆ ئەو دیوارە دروست بکە بۆ سنوورەکانی یەکێتی ئەوروپا بپارێزن ئەمە بۆ ئەمان زۆر گرنگە بۆ ئەمان گرنگە کە پۆڵەندا بەردەوام بێت لە پاراستنی سنوورەکانی بۆ ئەمان دەڵێن دروستە کە پۆڵەندا ئەو کۆچبەرانە دێپۆرت دەکات چونکە بێلاڕوس ئەمە وەکو تێرۆر بەکاری دەهێنێت ئەمە کارێکی نامرۆڤانەیە ئەمە دژی یەکێتی ئەوروپا ئەمە چەکێکی سیاسییە ڕێگەی ڕووسیاوە کاریگەریان لەگەڵ لەسەر بێلاڕوس چیە ئەمە یەکلاکراوەتەوە ئەو کەسانە ئەو کۆچبەرانە ئایا دەگەێنڕێنەوە بۆ وڵاتەکانی خۆیان کە لێوەی هاتوون یاخۆت جۆرێک مکانیزمێک دادەنرێت بۆ وەرگرتنی کۆچبەرانە منیش ئەو پرسیارم کرد منش ئەو پرسیاری جەنابتم بە تەواوەتی ئاراستی سەرۆک وەزیران ئەم هەرێمە کرد بەرپرسانی ئەم وڵاتە لە پەیوەندیان ئێمە بە ئیمەیل لەگەڵیانە ئەوان دەڵێن ئەو کۆریدۆر ئەو دەرگایە ئەو ڕێڕەوە بە جۆرێکە کە هاوکاریان پێشکەش بکرێت کە ئێمە هاوکار بین و یەکێتی ئەوروپا هاوکارە بۆ گەڕاندنەوەیان نەک بۆ هاتنیان بۆ ناو یەکێتی ئەوروپا ئەمە قسەی بەرپرسانی ئەڵمانیایە قسەی ئێمە نییە ئەمە قسەی ئەوانە و ئەوان بەم شێوەیە بۆ منی دەنووسن بۆ ئێمەی باس دەکەن بە ئێمە وەکو لێ دووان دەڵێن ئێمە دەمانێت ئەو کۆچبەرانە بگەڕێنەوە بۆیە کۆچبەری دیکە ژنێت دەبێت بگەڕێنەوە و ڕووسیا ویستم ئەڵماژە بۆەوە بدەم کە بێلاڕوس پێویستی بە ڕووسیایە لە ڕووی داراییەوە بۆیە دەگوترێت ئومێدیان ئەوەیە کاتێک کە مێرکل لەگەڵ پوتین گفتوگوی کرد بە تەلەفۆن ئومێدیان ئەوەیە کە پوتین بتوانێت کاریگەر هەیە لەگەڵ بێلاڕوس کار ئاسانی بکا بۆ گەڕانەوەی ئەو کۆچبەرانە لە پرسیاری مندا هەندێک لەو کۆچبەرانە پاساپۆرتیان پێنیە دەڵێ ئێمە هەموو هاوکاریکیان دەکەین بۆ ئەوەی بگەڕێننەوە و ئەو کۆچبەرانی کە ئێستاش کە لە مانگی هەشتەوە تا مانگی تا ئێستا نزیکەی 9000 کەس بوون ڕێگەی بێلاڕوس و پۆڵەندا و هاتوونتە ئەڵمانیا ئەوانە
مافی پنابریان پی نادره در آلمانیا ما قصه سرگوزی ام هریمه چکو اوان او رگه ام بریوه کارگی قاچاخه کارگی که نادرسته کارگی که دیجی یکی اروپا بکر هند را لان بلاروسا اما قصه ام برپرسانی ملاتانه واتد چاوروانی سزای زیادتری بسر بلاروسا بسر پینندکنو و هر وها پارسنی سنورکانیان و هر وها گرانه و او کجبرانه اما بو امان زور گرنگه که کجبر ور نگیریت اما قصه خویانه فؤاد ام بمشي وازه طلعت ايما دمانه بيت كا ببيلاروس بلين ناتواني بمشي وازه بردوام بيت جالكس باز الله شالي بامنير رو دولارمي زاكسني المانيا لنزيكي سنوري بولندا لغلمانه